بەڵام بەرزان جارێکی دیکە دەگەڕێنەوە سەر مژاری قەیرانی قەتەر و بڕیارە ئەمڕۆ دوای ئەوەی کە قەتەر وەڵامی سێزدە داواکاریەکەی چوار وڵاتە عەرەبیەکە و هەروەها کەنداوی دایەوە ئەمڕۆ وەزیرانی دەرەوەی ئەو چوار وڵاتە ئیمارات و سعودیە و بەحرین و مەسر لە قاهیرە کۆبنەوە بۆ تاوتوێکردنی داواکاریەکان و هەنگاوی داهاتوویان لەسەر مژارە سەید هادی ئەفقەهی دیپلۆماتکاری پێشوێرە لە تاران لە ڕێگەی سکایپەوە لەگەڵمانە بزانین چۆن ئەڕوانێتە کاردانەوەی بەرپرسان ئێران لەسەر قەیرانی قەتەر سلاو لە ئێوە و لە تۆڕی میدیایی ڕوودا و کۆماری ئیسلامی ئێران تاوەکو ئێستا سەبارەت بە قەیرانی قەتار لە قۆناقی یەکەمدا ئەم کێشەیە کێشەیەکە کە لە نێوان وڵاتانی کەنداوی فارس هەیە قەتەر و سعودیە وڵاتانێکن کە دەکەونە نێو ناوچەی کەنداوی فارس ئەو کێشانەی کە هەیە ڕگوڕیشەی جۆراوجۆری هەیە سیاسی هەیە و هەروەها لەلایەکی دیکەەوە ڕکابەری ئابووری هەیە لە نێو ئەو وڵاتانەوە لە هەمووی گرنگتر هەژمونی قەتەر و سعودیە کە پێکدادان لێنەوەیان دروست بوو لە ناوچەکە باشە نهێنی پشتگیریکردنی ئێران لە قەتەر چییە؟ نهێنی پشتگیریکردنی ئێران لە قەتەر پێم وتی کە ئێران لە ڕوانگەی سیاسیەوە لە دووریەکی سیاسیەوە ئێران ئەو هەنگاوی ناوە چونکە ئێستا دەبینین قەتار گەمارۆ دراوە چه لەلایەن ڕۆژهەڵاتەوە و چەلایەن باشوورەوە دەزانی کە لایەنی دیکەی قەتار جگەل لە لایەنەی دیکەی کە بالۆ دراوە بێگومان ئاوی ئێرانەوە فەزااو کەشوهوای ئێرانە کە لە ڕووی ستراتیژیەوە قەتەر چ گرنگیەکی بۆ ئێران هەیە قەتەر بۆ ئێمە گرنگە هەر وەک چۆن ئێمارات بۆ ئێمە گرنگە بە تایبەتی لەگەڵ قەتار بەرژەوەندی ئابووری هاو بەشمان هەیە بەرژەوەندی گازمان هەیە و پرۆژەی گازی مشتەرەک هاو بەشمان هەیە لە نێوان ئێمە و قەتار بۆیە پەیوەندی ئێمە لەگەڵ قەتەر شتێکی گرنگە چووکە هەر وەک گوتم بەرژەوەندی ئابووری و هەندێک کێشەی نێو ناوچەکە قەتار دەستی هەبوو لەوەی کە ئەو کێشانە چارەسەر بکات و ئەوە بۆ ئێمە شتێکی باشە هەرچەندە سعودیە دەڵێت کە قەتەر هاوکاری ئەو گروپە چەکدارانە دەکات بەڵام ئەمە بۆ ئێمە وەکو کۆماری ئیسلامی ئێران ئەوە جێی پەسەند نییە باشە چا ئەمڕۆ چوار وەزیری وڵاتی عەرەبی لە قاهیرە کۆ دەبنەوە چاوەڕێکرێ هەنگاوی دا توی ئەم چوار وڵاتە چی بێ بەرامبەر بە قەتەر من پێم وایە کە لە گرنگترین گرنگتر لە کۆبوونەوەی قاهێرە بڕیاری ئەمریکایە چووکە قەتەر و سعودیە پەیوەندیەکی باشان لەگەڵ ئەمریکایە هەیە و پێم وانییە ئەمریکا ڕێگە بدات بەوەی کە پەیوەندی نێوان سعودیە و قەتار بگاتە ئەوەی کە کێشەکە گەورە لێ بکەوێتەوە بە تایبەتی کە تورکیاش ئێستا هاتووەتە ناو مۆزوعەکەەوە ئەگەر فەرزکەین بە گریمانەیی بەوەی کە بەوەی کە کۆبوونەوەکانی نێوان وڵاتانە چاسەنەکرێت ئەمریکا بتوان چارەسەری بکات هەندێک پێیان وایە کە بژاردەی سەربازی یەکێکە لەو بژاردانی کە لە بەردەم ئەم چوار وڵاتن کە دژی قەتەر بەکاری بێنن تۆ شەمان بۆ سونت هەیە لاین دەدا گوێم لە پرسیارەکە نەبوو مەبەسمەوەی دەکرێت ینی هەنگاوی دا توی ئەم چار وڵاتە بژاردەی سەربازی بیا خودت هێرشی سەربازی بێ بۆ سەر قەتەر ئەگەر شتێکی ئاوابێ هەڵوێ سێران چیە بێ
چیز خطرناکیه. شتێکی زۆر زۆر مەترسیدارە. ئەگەر خوانە خاستە لە نێوان قەتەر و تورکیا لەلایەک و سعودیە و هاوپەیمانەکانی دیکە لە بەرامبەردا ڕووبەڕووی چەڕ ببێنەوە، بێگومان ئەوە کاردانەوە و کاریگەری دەبێت لەسەر ناوچەکە دەبێت و زیان بە ناوچەکە دەگەیەنێت. ئەو پێکدادانە کە تۆ باسی ئەکەیت، تەسەورەکەم کە ئەمریکا ڕێگە نەدات ئەوە ڕوو بدات، چونکە خۆی ئەمریکا لە چەند شوێنێک تێوەگلاو بە چەند شەڕی سەربازیەوە. زۆر باش. ئەگەر ڕوویدا هەڵوێستی ئێران چێ بێ؟ ئێران هەمیشە داوا دەکات بۆ ئاشتی، بۆ هێورکردنەوەی دۆخەکە داوا دەکات بە نەرمی کاردانەوە هەبێت. بەڵام ئەگەر شتێکی وا ڕوو بدات، بێگومان کۆمەلگەی نێودەوڵەتی هەیە، نەتەوەیەکگرتوەکان هەیە، ئەنجومەنی ئاسایشی نێودەوڵەتی هەیە، ئەو دامەزراوانە هەن کە دەکرێت ئێران ڕێگەی ئەو دامەزراناوانە ئەو کێشانە چارەسەر بکرێت. ئەو کاتە کە دەبێت ئێران وەکو وڵاتێکی ناوچەکە کار بۆ ئەوە بکات کە ئەو تەشەنە نەکات و دۆخەکە هێور بکاتەوە. ینی ئێران قەتەر دەپارێزێت؟ هەرگیز لە کاری سەربازی پەکدادانی سەربازی ئێران قەت تێکەڵ نابێت. بەڕێز سەید هادی ئەفقەهی، دیپلۆماتکاری پێشوو ئێران لە تەرانەوە لەگەڵ مانەوەی. زۆر سپاس.